مامە کوڕن و ڕاکشاوی گردەکەی سەیوانەکەم سەرڕەحەت دڵبێگرێ گوێشکە بۆ داستانەکەم سەیرە بەزمە هەڵپەڕینە پڕ لە قاقا و خەندەیە نعرەتەی گوێ کەڕەکە جۆش و پڵی سەیرانەکەم ئەرخەوان سوورە بەهارە گوڵشەنە ڕازاوەیە دەشت و کۆ ڕەنگین و پڕشۆیە وەنەوشەیانەکەم خەرمەنی لالە لە کۆساران و پێدەشت و نشێ و سوورترە لەو خوێنەباری وەی کوڵی گریانەکەم دلبەران سرک و بەناز و ڕەوتی نەرم و ئیستەکەی سەد توان جەگرێتە ئاهوی دەشتەکەی شێروانەکەم هەڵبڕە چاوی نمایش تێر سەرنجی ورد بدە وەک بەجێت هێشتوا نەماوە شارەکەی جارانەکەم ئەو بەهارەی تۆ بەجێت هێشت پڕ برینی تازە بوو پڕ لە ئافاتی لە پڕ بوو بۆ گوڵی ئینجانەکەم ئەو گوڵەی ئاواتی کورد بوو بێتە پشکوتن دەمێ ڕای وەشێنێ بای شەماڵی نەرمی کوردستانەکەم ئەو کەسەی دەستی ئەنایە بین و قورجی ئەو گوڵە چنگی خوێناوی ئەنایە ناو دڵە پڕژانەکەم ئێمە عارەق ڕشتن و باز و وەشاندن بێخەوی ئەو گڕ و پشکۆیە خستە ژێربنی خەرمانەکەم ئێستا وا خۆی دانێ بۆتە فریشتەی ئاسمان بۆتە دوکتۆر و برینپێکی برینی گیانەکەم مامە کوڕن و چی بڵێم زیاتر لەوەی خاڵی سەڵێ پێست و ڕێوی و مێزەر و مەیمونە سەیری بانەکەم وە گوتم سەیرە لە بانە یا وەکو نالی ئەڵێ زیندەگیم تاڵە کەزەلکاو بێبەتی ماخان